من داواکارم لە دوو سەرکردەی کورد کە وەکو دوو گەنجێکی ئەم سەردەمە وەک دوو کەسی بەڕێز داواکارم لە بەڕێز کاگلاور کاک پاڤێڵ بەڕاستی بەدەم خەڵکی فەقیرەوە بن. پێدەچێت ئەمە تەنها هاوڵاتی نەبێت کە بە چاوی هیوە و ئومێدەوە لە هاوسەرۆکەکانی یەکێتی دەڕوانێت، بەڵکو هەزاران هاوڵاتی دیکەی ئەم هەرێمە هیوایەکی زۆریان بە سەرۆکایەتی نوێی یەکێتی هەیە کە لە پشت خەڵک بێت و داکۆکی کاری مافەکانیان بێت. داواکارم وەکو هاوڵاتێکی شاری پێنجۆلەم دوو کەسە بەڕێزە کە بەدەم خەڵکەوە بوون بەڕازی کە بژێوی خەڵک دابینکەن. بە ماوەیەکی کەم پێش پەیامی ئەم هاوڵاتیە، سەرۆکایەتی یەکێتی نیشتیمانی کوردستان پەیامێکی بە بۆنەی 45 ساڵەی دامەزراندنی حیزبەکەی بڵاو کردەوە کە زۆرترین خاڵەکانی جەختکردنەوە بوو لە مافەکانی خەڵکی ئاسایی سەرشەقام و کاسبکار و خەباتی مافەکانی کردۆتە دروشمێکی سەرەکی کارکردن. لەوبارەیەوە هاوسەرۆکەکانی یەکێتی لە بەشێکی پەیامەکەیاندا دەڵێن بە کردەوە ئەوەتان بۆ دەسەلمێنین کە یەکێتی حیزبی خەڵکە بێ لە بەرچاوگرتنی هەڕەشە و گوشار و بەرژەوەندی تایبەت. بەرگری کردن لە ماف و بەرژەوەندیەکانتان بە ئامانجی باڵای خۆی دەزانێت و بەرپرسیارە کە خەباتی بۆ بکات. هاوسەرۆکەکانی یەکێتی هەروەها وتوویانە دەیانەوێت کوردستان یەک بنیاد بنێن کە تیایدا ماف و ئەرکەکان دادپەروەرانە و بە هاوسەنگی دابەشکرابن، قۆرخی سیاسی و ئابووری نەهێڵن و حکومڕانیەکی بەرپرسیار و پارێزەری مافی هاوڵاتیان دروست بکەن. ژیانتان ئاسان و خۆشگوزەران بێت و نەهێڵن چاوچنۆکی سیاسی قیران لە دوای قیران بنێتەوە. سەرۆکایەتی یەکێتی ئاماژەی بەوەشداوە کە باوەڕیان بە توانای ژنان، مامۆستایان، پیشەوەر، فەرمانبەران، سەرمایەدار، بازرگان، کاسبکارانی بازار، ڕەشدەرانی کوردەواری، لاوان و گەنجان و پێگەشتوانی گەلی کورد هەیە کە باری لاری سەرشانی کوردستان ڕاست بکەنەوە و بێ دوودڵی هەنگاو بەرەو سەرکەوتن بنێن. لە پەیامەکەیاندا هاوسەرۆکانی یەکێتی کە هەریەک لە لاهور، شێخ جەنگی و بافڵ تاڵەبانین ئەوەیان بەبیر هەموو لایەک هێناوەتەوە شاڕێی گەیشتن بەم ئامانجانە دروستکردنی باڵانسی هێزە، ڕێزگرتنە لە پێگەی هاوڵاتی و مافو لە ئازادیەکان، پابەند بوونە بە دەسەڵاتی دامەزراوەکان و مرکەچکردنە بۆ سەروەری یاسا لە هەموو ئاستەکاندا. بەشێکی تری پەیامەکەی سەرۆکایەتی یەکێتی جەختکردنەوە بووە لە سیستەمی لامەرکەزی. لەوبارەیەوە دەڵێن لەو قۆناغەدا جێبەجێکردنی پرۆژەی لامەرکەزی ئیداری و دارایی بۆ کوردستان بە پێویست دەزانین، هەروەک لە ڕێکەوتنی سیاسی نێوان یەکێتی و پارتی بۆ پێکهێنانی کابینەی نوێم داهاتووە، هەر بۆیە هەموو ڕێکارێکی سیاسی، یاسایی، ئیداری و مەدەنی بۆ پشتیوانی کردن لە لامەرکەزی دەگرینە بەر کە بێگومان دەبێتە هۆی زیادبوونی کارایی حکوومەت و بەهێزبوونی هەرێمی کوردستان. جگە لەوانە پەیامەکەی سەرۆکایەتی یەکێتی کۆمەڵێک بابەتی دیکەی بروژاندووە کە ئێستا گەرمە باسی سیاسی و ئابووری هەرێمی کوردستان و بە تایبەتی پارێزگای سلێمانین، پەیوەستن بە داخوازی خەڵکی ناڕازی و ڕاستکردنەوەی باڵانسی هێز لە هەرێمدا. پەیامەکە کاریگەرتر لە پەیامی ساڵانی پێشووی یەکێتی چووە نێو خەڵک و میدیاکانەوە، چونکە جیاواز لەو ساڵانە ئێستا یەکێتی بە فۆرمێکی دیکە سیاسەت دەکات کە هەموو ئاماژەکان بۆ ئەوە دەچێت ئەم سەرۆکایەتی نوێیە مەبەستێتی باڵانسی هێز بگەڕێتەوە بۆ ئەم ناوچەیە. هاوشێوەی پێش ساڵی 2003 کە یەکێتی حیزبێکی هاوسەنگ بوو لەگەڵ پارتی و تەنانەت زۆر جاریش ئەم هێزی زیاتر بەسەر پارتی دادەشکا. ئەمڕۆ ڕۆژی ئێوەیە ببنە پێشڕەوی ئەم قۆناغەی کوردایەتی. لاهور شێخ جەنگی هاوسەرۆکی یەکێتی سەرکردەیەکی دیاری سەنگەری بەگژداچوونەوەی نادادپەروەری ئەم چەند ساڵە بووە لە هەرێمی کوردستاندا. سازش نەکردن و گەڕانەوەی هاوسەنگی هێز و لە مەرکەزی کردۆتە تڕۆپکی کارەکانی، سەرنجام لایەنە ڕکابەرەکانیشی لەوە تێگەیشتوون. لاهور شێخ جەنگی نوێنەرایەتی ئەو ڕەوتە دەکات کە لە هەناوی کۆمەڵی کوردەواریدا ڕەجی ئەندێشە و بیرکردنەوەی لە مێژوودا ڕۆچووە و جارێکی تر عزم و تین و تاوی بە هەموو ئەوانە داوەتەوە کە ئەو ئەڵایە بەدەستەوە دەگرن. بە مانایەکی دیکە لاهور شێخ جەنگی جڵەوی گەڕێکی دیکەی ئەسپی ململانیەکانی گرتووە، ئەسپێک تاڵەبانی لە پێنج دەی ڕابردوودا ڕکابەری بەهێزی پێوە کردووە. چونکە ناوبراو سەرباری ئەوەی خاوەنی شەعبیەتێکی گەورەیە لە نێو حیزبەکەیدا لەلایەن هاوڵاتیانیشەوە بە چاوی ئومێدەوە سەیر دەکرێت. ئەو یەکێتیەی کە تەنها ناوەکەی یەکێتی نیشتیمانی کوردستان مانای یەکێتی هەر چوار پارچەی کوردستانە، و لەو پێناوەش یەکێتی نیشتیمانی کوردستان هەمیشە باجی قورزی داوە و خەتیش خۆی لەبەر پرسیارەتی نەدزیوەتەوە. لاهور شێخ جەنگی سەرپەرشتی بەهێزترین دامەزراوەی ئەمنی و سیاسی و حیزبی دەکات و بەهێزترین کەسایەتی نێو کۆنگرەی چوارەمی حیزبەکەیشی بووە. کورت و کرمانج لاهور شێخ جەنگی وەک کانی ئومێدی مەینەتیەکانی خەڵک دەبینرێت و هیوای ئەوەی لەسەر هەڵچنراوە ئاوێکی سازگاری لێوە هەڵدەپوڵێت و
گروی چشنی ملت پاراو بکاتوا.